زۆر سپاس و پێزانیمان هەیە بۆ ناوەندی ڕۆشنبیری جەمال عێرفان کە بوایان بۆ ڕەساندین دێرە ئەم خۆرە شێعرە ساز بکەین. بۆ زۆر سپاسی کاک بەختیاری نەی کە بۆ مۆسیقی نەی لەگەڵمانە. بۆ زۆر سپاس بۆ کاک بەڵند کاوە، کاک بەڵند کەپوچی کە بە گیتارە جوانەکەی مۆسیقا جوانەکەی لەگەڵمانە. ئەزیەتان کێشا. زۆر سپاس کە بۆ کاکاوین سەرام کە هاوکارمان بوو. سپاسی پێشەنگای چۆپیەکەین کاک سۆران ڕەوف کە بە دابینکردنی ستاندی مایکرۆوانە کە یەکێکە لە دیڤایسەکانی تۆ. سپاسی ئامادەبوونی ئێوەکەین. ئێستا کۆڕەکە دەست پێەکەین وچانێک و ساژێوەستان بۆ گیانی پارتی شەریکەکانمان. بفەرمووین. فەرمووین. زۆر سپاس. هەڵبەت سازانی ئەم کۆڕە شێعرە بۆ خۆی شێعر پەیامی ژیاندۆستی و پەیامی پێشەگیرانی ئاشتی و ژیاندۆستی لە کۆمەڵگادا. پێویستە شاعران ڕۆڵێکی ئەرێنی و ئیجابیان هەبێت لە کۆمەڵگادا، کاریگەر بن و پێویستە ملکەچی هەڵە و نەریتەباوەکانی کۆمەڵگا نەبن و لەم پێناوەشدا کە خەباتێکی فکری دەکەن ڕوبەڕووی چەندەها لەمپەر و ڕوبڕۆبوونەوەی ئەو نەریتە سوانە و ئەو کارکتەرانەی کە گۆڕانکاری خۆڵاکەن ڕوبەڕوویەوە دەبنەوە. جا هەر لە ژیانی ڕۆژانەی خۆماندا یاخود تەنانەت هەر ئەگەر بە سۆشیال میدیا بە نمونەوە بگرین کە شاعرانمان کاتێک کە شۆڕشی فکری دەکەن بە شێعر چۆن ڕوبەڕووی دانەوتە شەر و ڕوبەڕووی کارکتەرە چەپەچۆکانی کۆمەڵگاکەمان بن. ناکرێت شاعران دەست بە کڵاوی خوانەوە بگرن و هەموو ئامانجیانەوە بێ هەموو کۆمەڵگاکان ڕازی کرد، بەڵام ناشکرێت دژی هەموو کارەکانی هەموو سێکتەرەکانی کۆمەڵگا ببینەوە بەس بۆی بڵێن دژ، بۆی بڵێن دژەباوە. و لەم پێناوەشدا پێویستە شاعران و نووسەران زۆر تەبابن، نابێ یەکتر بشکێنن، چونکە ئێمە کاتێکە خۆمان بە خاوەن پێم زانین کە یەکتر بشکێنین، چۆن لە ڕوومان بێ نەسیحەتی خەڵک بکەین، بڵێن واز لە کەلتوری یەکترشکاندن بێن و چیتر بە یەکتر دانەپرۆسین کە بەبەستم داپرۆسینی فکری و داپرۆسینی نەفسی بێت. پێویستە هەمان هاوکاری یەکتر بین. من دایم بە هاوڕێ شاعیرەکانم وتووە، بە نووسەران و چیرۆکنووسان وتووە جوانترین شێعر تەباییە، جوانترین شێعر ئەم ڕێز و ئەتەکێتەیە کە لە ژیانی ڕۆژانەماندا بۆ خەڵک پیشان دەدەین. لە زۆر کۆڕ و کۆبوونەوەدان باسی ئەوم کردو و وتوومە ئەگەر ئێمە شێعرمان جوانترین شێعری هەموو شاعیرانی دنیا بێ، ئەگەر سبوک و ئەتەکێت و تەباییمان وجودی نەبێ و جوان نەبێت، ئەم شێعر جوانەکەی ڕووکەشە و مەرەکەبی سەردا بەزار بەتەنها. ئەم کۆڕە ناکەین بە وتاری ئەدەبی، بەڵکو ئەگەر بێت و قسە لەسەر لایەنی ئەدەبی بکەین قسە زۆر هەڵدەگرێت، بەڵام ئەم کۆڕە کۆڕی خوێندنەوەی شێعری چەند شاعیرێکە، کاک هیوا عەبدوڵڵا زەرگوێزی، هەروەها کاک شوان باوە، هەروەها حەمیدە هەورانی، خاتۆ حەمیدە، کاک شبان عەزیز شاعیری لاو کە خۆتان ئاسا
لە کاتی مامەڵەکردن و هەڵسان دانیشتن لەگەڵ ئەم شاعرانە ڕەنگە ئەتەکێت و ڕێز و جوانی سلووکیان ئەتەکێتیان بۆ خۆی جوانترین شعرە خۆتان هەسا. دوو خانمە شاعیری تریش بەشداربوون لە بەرنامەیان کۆڕا، خاتوو شەفوانشێ و ئاتەدایکی سەودا، هەروەها خاتوو گرایە هەتۆڵا چەند ڕۆژێک پێش ئێستا دایکی کۆچی دوایی کرد، خوا لێی خۆش بێت، دوای نەخۆشی منداڵەکان بێت، نەیتوانیت لەبەر ئەو برسیان نەیتوانیت بەشداری ئەم کۆڕە بکە. پرسمان پێکرد کەم کۆڕە دوا بخەین، وتی نا دوای مەخەن، دوای مەخەن لەبەر خاتی من کۆڕە دوا مەخەن، ئەم کۆڕە ساز بکەن، هەر سەرخۆشیکردنمان هەموو شتێک و کافیە. و هەروەها چەند دوو میوانی ترمان هەیە ئەوانی شاعرن بانگشتان ئەکەین لەگەر شعریان حازر بێ دەست بدەن بۆ ڕمانەوە، هەر یەکەیان شعرێکمان پێشکەش بکەن. ئێستا سەرەتا داوا لە ئێمە داواز لە پیاسەرەوی بێنین، یەکەم جار باوە شعری گوێبیستی شعری خانمە شاعری بگەین بە ناوی خاتوو حەمیدە هەیانی بابەتەوە.